بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وأصحابه اجمعین. لە وتارەکانی ڕابردوودا لە زنجیرە باسی یاددا باسی ئەوەمان کرد کۆمەڵگا تاوانی تێدا دەکرێ لە دێر زەمانەوە لە کاتێک دوو کوڕەکەی ئادەم یەکیان یەکیانی کوشت و بە ناڕەوا دەستدرێژی کردە سەر، دواتر دەستدرێژیەکان فراوانتر بوون بۆ سەر بازنەی گشتی، بۆ سەر بازنەی خاک و خەڵک و نەتەوە و شوێنی جوگرافی و تاوانانێک هەن هەر دژی هەموو مرۆڤایەتین، تاوانی جیهانین، تاوانی دژە مرۆڤایەتی ناودەبرێن. ئەمانە هەمووی ڕوودەدەن و هەتا ڕۆژی قیامەت دەمێنن. ئێمە دەبێت داوا لە خوای پەروەردگار بکەین نە تاوانکار بین و خوا بمانپارێزێ لەوەی کەوا تاوانیشمان بەرامبەر بکرێ. تاوانەکانیش دوو جۆرن. تاوانێک هەیە کەسێک بەرامبەر بە مافی گشتی دەیکا. لە وتارەکانی ڕابردوودا لە زنجیرەباسی یاددا لەگەڵ جەنابتاندا ئەو بابەتەمان وابزانم تا ڕادەیەکی باش شی کردەوە کە پێویستە هەر یەکێک لە ئێمە لە کۆمەڵگەی موسڵماندا، لە دانیشتوانی سنووری جوگرافیەکەی خۆیدا، بەپێی ئاستی توانای خۆی بێدەنگ نەبێ، قڕوقەپ نەکات لە ئاستی پێشێلکردن و تاوانکردن بەرامبەر بە مافی گشتیدا. ئەمڕۆ دێینە سەر بەشی دووەم تاوانکردن بەرامبەر بە تاکەکەس. کەسێک تاوانی بەرامبەر دەکرێ وەکو تاکەکەس، ئایا قورئانی پڕبەرەکەت و بەخشش لە سوڕەتی الشوڕا دا کە وتاری جومعەکان وتارەکانی ئەڵقەکانی ڕابردوو لە زنجیرە باسی ڕەمەزانی یاد دا لە خزمەتی دا بووین ژمارە 39 مان باس کرد ئێستا هەر لە سوڕەتی الشوڕا دا دەگەینە ژمارە 40 کە خوای پەروەردگار دەفەرموێ وجزاء سیئة سیئة مثلها فمن عفا وأصلح فأجره علی اللە انه لا یحب الظالمین دەفەرموێ وڵامدانەوەی خراپە، سیئە، پاداشتدانەوەی، وەڵامدانەوەی، ڕەتدانەوەی خراپە دەبێ بە چی بێ، سیئە مثلها، بە خراپەیەکی وەکو خۆی. جارێکی تریش ئامادەم ئاماژەم پێکرد لە پێشترا کە کە خوای پەروەردگار لێرەدا دەفەرمێ سیئەتون وجزاء سیئة سیئة ئەم سیئەتینی دووەمیان یەعنی مەعنا خراپە نییە ئەمە بەرگری لە خۆکردنە بەڵام بۆ تێگەیشتن بۆ بەرامبەر خراپەکەی پێشوو ئەمەش بە خراپە ناودەبرێ ئەمەش بە سەیئە ناودەبرێ خوای پەروەردگار دەفەرمێ لەبەر ئەوەی لە کۆتایی دەفەرمێ انه لا یحب الظالمین خوای گەورە ستەمکارانی خۆش ناوێ تۆ کە تاوانت بەرامبەر کرا مافت پێشێل کرا، مافت خورا، دەستدرێژیت کرایە سەر، ئەوکاتە پێویستە وریابی تۆ لە سنوور نەچیتە دەرەوە، ئەوکاتە دەبی بە زاڵم، ئەوکاتە بی بە ستەمکار، یانی زۆرجار وریا نەبی لە ئەنجامی بەرگری کردن لە خۆتدا تۆ سنووری بەرامبەریش دەبەزێنی، زیاد لە حەدی خۆی، زیاد لەوەی کە ئەو ستەمی لە تۆ کردووە تۆ ستەمی لێ دەکەیەوە، زیاد لەوەی کەوا مافی خواردووی تۆ ئەوەندو ئەوەندە مافی دەخۆیەوە، ماڵی دەخۆیەوە، کەسایەتی لەکەدار دەکەیەوە، بوختانی بۆ دەکەی، ئا لەو حاڵ ئەو غەیبەتی کردووی تۆ بوختانی بۆ دەکەی تۆ دەبی بە ظالم، ئەو کاتەش خوای پەروەردگار ظالمان و ستەمکارانی خۆش ناوێت. بۆیە خوای پەروەردگاری العدل دەفەرموێ مثلها پێویستە وڵامدانەوەی ئەم خراپەیە، ئەم تاوانەی کە بەرامبەرت کراوە بە ئەندازەی تاوانەکە خۆی بێ، مثلها ڕێک وەکو خۆی بێ لە سێ شتە، الکمیە لە چەند لە ژمارەدا، بۆ نمونە کەسێک یەک زلەی لە کەسێک داوە ئەم مافی ئەوەی نیە دوو زلەی لێ بداتەوە ئەبێ هەر یەک زلەی لێ بداتەوە. الکیفیە لە چۆنیەتیەکەیدا ئەم چەند توند بوو ئەبێ زلەکەی ئەویش لێدانەکەی ئەویش بەو ئەندازەیە توند بێ نابێ توندتر بێ. النوعیە ئەم بە زلەیەکی پێ کێشابوو ئەم چوو دارێکی هێنا ئاسنێکی هێنا و بەسەری کێشا ئەوەش میثل نییە چونکە ئەوەی تۆ نە ئازارەکەی بەو شێوەیە بووە نە زەرەرەکەی بەو شێوەیە بووە ئەوەی تریان لەوانەیە بیکوژێ لە تۆڵەی ئەوەدا ئەم زلەیەکی لێداوە نابێ ئەم شیشێکی ئاسن بێنەوە بەسەری کێشێ یاخود ئەو بە دارێکی بچوک پێی کێشاوە ئەم بە کوتەکێکی گەورە بە دارێکی گەورە بە کلکە خاکەنازێک بچێ پێی کێشێتەوە. جا کە ئەم مثلهایە کە ئەویش پێویستە حکوومەت و یاسای وڵات و دادگا ئەم تۆڵەت بۆ بە دەستەبەر بکا. نەک هەر کەسە هەڵکوتێتە سەر ماڵی کەسێکی تر لەبەر چاوی ژن و منداڵیدا و گەڕەک پشێوێنێ و دەنگەدەنگ دروست ببێ و خەڵک کۆببێتەوە و نائارامی و دڵەڕاوکێ بۆ هاوڵاتیانی بێگوناه کە هیچ پەیوەندێکیان بەو بابەتەی تۆوە نییە دروست ببێ. ئەمە پێویستە لە ڕێگەی حکومەتەوە داوای مافی خۆت بکەیتەوە. جا ئەم مثلهایە زۆر بەزەحمەت دێتە جێ. یەعنی تۆ چۆن دەبێ بزانی داخۆ ئەم زلەی تۆ بە ئەندازەی ئەو زلەی ئەو بە قوەت بووە؟ ئەو بە کوێی کێشاوی دەستی بە کوێ کەوت تۆش بە ئەندازەی ئەوە دەستت بەو شوێنە کەوێتەوە. لەم کاتی توڕەیی تۆڵەکردنەوەدا چۆن دەچی شتێکی خراپتر بەکار نەیەنی بۆوەی زالم نەبی، خراپەکار نەبی؟ ئەو یەک سانتیم برینی کردۆتە جەستەی کەسێکەوە ئەو نابێت دوو سانتیم برین بکاتە جەستەیەوە نابێت شوێنێکی تر بێ بۆیە خوای پەروەردگار کاتێک کە ئەم ڕێگای تۆڵەکردنەوەی دانا یەکسەر دەشفەرمێ فمن عفا ئایەتەکە هەر یەک ئایەتە سوڕەتی الشورا ئایەتی 40 دەفەرمێ فمن عفا ئەگەر کەسێک بەسەر دڵ و دەروونی خۆیدا زاڵ بوو ئارام بۆوە بەرامبەری بورا، لێی بورا و عەفوی کرد، و اصلح، بەرامبەرەکە بەهۆی ئەم لێبوردەیەوە بوو بە کەسێکی باش، وازی لە تاوان و تاوانکاری هێنا، گەڕایەوە ناو کۆمەڵگا، ئیسلاح بوو، بوو بە دەستی خێر، دەستی شەڕ لە کۆمەڵگادا لاچوو، یەعنی ئەمە ماناکەیەتی، عفا و اصلح، ئەم دوانە بەیەکەوەن، یەعنی ئەو کەسەی کە تۆ لێی دەبووری، چاوپۆشی لە تاوانەکەی دەکەی، ئەو کەسە ئومێدت وایە، دڵنیای، خەڵکانێک زەمان دەدەن، لە گرتووخانەدا تەواو گۆڕاوە، هەموو شاهیدی خێری بۆ دەدەن کە بەڕاستی ئەم مرۆڤە تەواو گۆڕا، ئێستا ئەگەر بەر ببێ، ئێستا ئەگەر حکومەت ئازادی بکا، ئێستا ئەگەر تۆ لێی ببووری، دڵنیابە تاوانکارەکەی پێشوو نابێ. ئەو کاتە وە ئەسڵەحە دێتە جێ. یەعنی لێبوردن دەبێت چاکسازی بێنێ بەدووی خۆیدا. ئامانجی تۆ ئەوەیە قەی ناکا زەرەری بە من گەیاندووە الحمدللە مادام شەڕ لێرە وەستا ئەم مرۆڤە لەمەودا دەبێتە کاراکتەرێکی خێر لە کۆمەڵگادا و دەستی شەڕی نابێ ئەوا من لەبەر خوا دەیبورم. بەڵام ئەگەر کەسێک لە جیاتی ئەوەی کە عەفوت کرد تەریق ببێتەوە، شوولی لێ هەڵکێشا و زیاتر خراپ بوو لە جاران. وتی وەڵڵا ئەم جارە سوڵحیان بۆ کردم، خزم و کەسوکار پارەیان بۆ کۆکردمەوە، ڕەیس عەشیرەت و مامۆستای ئایینی و شێخانی تەریقەت هاتن تکایان بۆ کردم و عەفویان کردم، بەیانی خراپتر دەکا، ئەمجا زۆر خۆی لێ بایی دەبێ، ئەمجا خۆی زیاتر بەسەر خەڵکا فەڕز دەکا، ئەمجا تاوانەکان گەورەتر دەکا، لەم حاڵەتەدا لێبوردن خراپە. مادام تۆ کەسێک بە تاوانێکەوە سزایەکی لەسەرە، ئەگەر تۆ نەیبوری درێژە دەکێشێ، تەمێ دەکرێ، چەند ساڵ لە زینداندا دەمێنێتەوە، غەرامەیەکی گەورەی مادی دەکرێ، ئەگەر عەفوی کەی خراپت کردووە مادام خراپتر دەکا کۆمەڵگا خراپترێکی هاتەوە ناوەوە بەڵام وەئەسڵەحە ئەگەر تۆ لێی بورای عەفوت کرد دڵنیا بووی زەمانێکی وات وەرگرت کە ئەم ئینسانە بەڕاستی بە خۆیدا چۆتەوە بە هەڵەی خۆیدا چۆتەوە بە کەموکوڕیەکانی خۆیدا چۆتەوە بۆتە ئینسانێکی خواناس و چاکەکار و دەست بەخێر ئەو کاتە ئەی تۆ خۆ هیچت وەرنەگرت نە پارەیەکت وەرگرتووە، نە قەرەبوویەکت وەرگرتووەتەوە، نە زلەیەکت لە بەرامبەر داوەتەوە، نە ئازارت داوەتەوە. ئەی مافی تۆ چی لێهات؟ مافی تۆ نەفەوتا. ئەی لای کێیە؟ فأجره علی اللە. سبحان اللە ئەم قورئانە چەند وردە، وشە بە وشە یەکتر تەواو دەکا. فأجره علی اللە. پاداشتی تۆ کە لێبووردەی لە مافی خۆت، کێشەکە لێرە لەبەر خوا کۆتایی پێهێنا و بەو لێبوردنەی تۆ کەسێک تەوبەی کرد و چاکسازی کرد لە نەفسی خۆیدا لە دەروونی خۆیدا لە کردارەکانی خۆیدا الحمدللە باش بوو فاجره علی اللە پاداشتی تۆ لای خوایە وەڵاهی خوای گەورە خۆی قەرەبووت بۆ دەکاتەوە خوای گەورە عیزەتدارت دەکا لەلای خەڵک بەڕێزت دەکا خەڵک ناڵێ بێغیرەت بوو خەڵک دەڵێ اشهد باللە مەرد و پیاو بوو چونکە بوو بە هۆی چاککردنی فڵان کەس و بەڕاستی دانی بە جەرگی خۆیدا نا و لە حەقی خۆی مادی و مەعنەوی خۆی خۆش بوو خەڵک مەدحت دەکا خەڵک بە پیاوت دەزانێ خەڵک بە مەردت دەزانێ وەڵڵاهی خوا دەرگای ڕزق و ڕۆزیت لێ دەکاتەوە قەرەبووی مادیت وەرنەگرتووە خوا دەرگایەکی ڕزق و ڕۆزیت لێ دەکاتەوە سەدات ئەوەندەت بە حەڵاڵی بە بێوەیی پێ دەبەخشێ ماڵ و منداڵت ساڵح دەکا قەدر و قەدری ناو کۆمەڵگات زیاد دەکا بەیانی دەتوانی قسەی خێر لە کۆمەڵگادا بکەی داوای سوڵح و ئاشتی بۆ خەڵک بکەی خوای گەورە خۆی ئەجرەکە لەسەر خۆیەتی. ئەگەر لە سوڵحێکا ڕەئیس عەشرەتێک، کەسێکی دەسەڵاتدار، پلەدارێکی سەربازی و سیاسی لە حیزبێکی گەورەدا بڵێ کاکە تۆ عەفووی کە حەقت لای منە، ئەڵێی فڵان کەسی سەرکردەی ئەو حیزبە گەورە، ئەو دەسەڵاتە، ئەو حکومەتە، مافم لای ئەو بێ دڵنیام مەغدوورم ناکا. دەی خوای ڕەبی عالەمین دەفەرمێ فاجره علی اللە تۆ گەر کەسێکت عەفو کرد لەبەر خاتری خوای گەورە و بوو بەهۆی چاککردنی و گەڕانەوەی بۆ لای خوا و دەست بەخێر بوونی لە کۆمەڵگادا و ڕاگرتنی شەڕ و خراپە لەسەر زەویدا پاداشتی تۆ لەلای اللە یە سبحانە وتعالی. ولمن انتصر بعد ظلمه فاولئک ما علیهم من سبیل خوای پەروەردگار ئنجا لە ئایەتی 41 ی سوڕەتی الشورادا درێژە بە باسەکە دەدا بەڵام کەسێک کەوا مافی خۆی وەرگرتەوە تۆڵەی خۆی وەرگرتەوە لە ڕێی حکومەت و لە ڕێی یاساوە بەڵام کەی بعد ظلمه یعنی بعد مظلمته لابد ان تتحقق انک مظلوم دوای ئەوەی کە دادوەر چەسپاندی بۆت بۆی سەلماندی کە تۆ مەزڵومی جار هەیە لەوە ئەچێت تۆ خۆت خراپ بووبی کە بەرامبەرت ناچار کردبێ خراپەت بەرامبەر بکا نەخێر بعد ظلمه دوای ئەوەی کەوا دادوەری دادپەروەر لە دادگایەکی شەرعیدا بە حوکمی خوای پەروەردگار چەسپا بۆی بە شاهید و بە بەڵگە کە واقیعەن تۆ ستەمت لێکراوە، تۆ مەزلومی، تۆ ستەملێکراوی، تۆ مافخوراوی، تۆ ئازاردراوی، تۆ تاوانت بەرامبەر کراوە، نەک ئەوەی کە تۆ خۆت بە تاوانلێکراو بزانی، بە ستەملێکراو بزانی، بەڵام ئەوەی بەرامبەر ڕەت بووبێ، ناچارت کردبێ. بعد ظلمه دوای چەسپاندنی ئەوەی کە تۆ خاوەن مافی، فاولئک ما علیهم من سبیل ئەو کەسانە گەر چوونە دادگا، چوونە حزوری شەرع، چوونە دادگای شەرعی و یاسایی داوای مافی خۆیان کرد گلەییان لەسەر نییە. ئەی گلەیی لەسەر کێیە؟ انما السبیل علی الذین یظلمون الناس ویبغون فی الارض بغیر الحق اولئک لهم عذاب الیم ئەو کەسانە لۆمەیان دەکرێ، ئەو کەسانە سەر زەنش دەکرێن کەوا ستەم لە خەڵکی دەکەن، کە مافی خەڵک دەخۆن، کە پارەی خەڵک دەخۆن، کە تەقە لە خەڵک دەکەن، کە بە دار لە خەڵک دەدەن، کە زلە لە خەڵک دەدەن، کە کەسایەتی خەڵک دەشێوێنن، کە جوێنی پێ دەدەن، کە ناوی دەزڕێنن، کە بوختانی بۆ دەکەن، کە ڤیدۆی لەسەر دەکەن، کە ئابڕووی دەبەن بە ناڕەوا، بغیر الحق، بەبێ ئەوەی کەوا هیچ حەقێکت لەسەری بێ. بەبێ ئەوەی هیچ خراپەیەکی بۆ تۆ کردبێ، بەبێ ئەوەی تۆ هیچ کارە بی لە وڵاتە، نە حاکمی، نە دادوەری، نە ئاسایشی، نە پۆلیسی، نە هیچی، هاوڵاتیەکی دەتەوێ ڤیدۆ دەکەیەوە لەسەر عالەم و ناوی دەزڕێنی و زەڕبی سوری لێ دەدەی، ئەگەر بەرامبەر دەمی کردەوانێ و قسەی پێوتیەوە، ئەوە ئەو لۆمە ناکرێ، ئەگەر چوو شکاتی لێ کردی و بە گرتی دای، نابێ خەڵک لۆمەی بکەن، بڵێن باشە بۆ بە گرتی دا؟ باشە حەقی چ بوو بە سەریەوە؟ ئەبێ لۆمەی خراپەکار بکرێ. بەخوا لەم کۆمەڵگای ئێمەدا ئەوەمان بینیوە کە قورئانەکە خۆی دەفەرموێ. بەڕێزان مانگی پڕبەرەکەتی ڕەمەزانە، ئەم ئایەتە قورئانیانەی کە بۆ جەنابتانی باس دەکەم لە زنجیرە باسە زنجیرە باسی یاددا، یادی خۆم و ئێوەی دەخەمەوە. تکایە با دینی خوا وەکو خۆی حاڵی بین. وەڵڵاهی لە کۆمەڵگای کوردیدا بینیومانە کەسێک چەند ساڵێک قسە بە کەسێک دەڵێ یەک جار بچێ شکاتی لێ بکا ئەڵێن فڵان کەس چوو فڵان کەسی بە گردا وەڵڵاهی دەبوو وای نەکردایە ئەی تۆ ئەم هەموو ستەمەی ئەمن نەبینیوە خوا دەفەرمێ ما علیهم من سبیل ستەملێکراو مافخوراو ماف پێشێلکراو تاوان بەرامبەر کراو ئەگەر پەنای بۆ دادگا برد و حەقی خۆی وەرگرت ئەوە لۆمەی لەسەر نییە نابێ خەڵک لۆمەی بکا نابێ خەڵک سەرزەنشتی بکا نابێ خەڵک ئەم کاری بە خراپ بزانێ ئەبێ هەموو کۆمەڵگا ڕوو بکاتە ئەو کەسەی کە ستەمکارە کە ئاگری فیتنەیەکەی هەڵایساند، کە دەستپێشکەر بوو لە جوێن و تەشهیر و قسەی و ناشرین و ناوزڕاندن، ئەبێ هەموومان ڕوو بکەینە ئەو، بڵێین کاکە وەڵڵاهی تۆ خراپ بووی، ئەو پیاوە لە ماڵی خۆی دانیشتبوو، ئەو ئافرەتە لە ماڵی خۆی دانیشتبوو، حەقی تۆی نەبوو، تۆ ناچارت کرد، بە قسەت هێنا، بە گیرت هێنا، هێندەت قسەی سووک و ناشیرین پێ وت، هێندەت بوختان و تەشهیر پێ کرد، ئیتر دەمی کردەوە، ئەویش قسەی بەرامبەرت کرد. ئەویش چوو دادگای لێ گرتی، ئەویش بە گرتی دای، ئەویش غەرامەی کردی، ئەبێ بە تاوانکاری ئەوەڵ بڵێین، نەک ئەوەی لە تاوی خۆی، لە مەزڵومیەتی خۆی، لە ستەملێکراوی خۆی دەستی بردووە بۆ یاسا و بۆ مافەکانی خۆی و بۆ گێڕانەوەی حەق و حقوقی خۆی. ئێمە لە کۆمەڵگادا زۆرکات زەمی ستەملێکراو دەکەین، بە ناڕاستەوخۆ دەستخۆشی لە زاڵم دەکەین. ئەگەر ئەو کەسەی ستەمی لێکرا چەسپا کە قەزا و قەدەرە و. عەف عەمدی نییە تاوانێکت بەرامبەر کرا دادگای شەرعی ئیسلامی سەلماندی وەڵڵاهی فڵان کەس بە عەمدی ئەم کارەی بەرامبەر بە تۆ نەکردووە قەزا و قەدەری خوا بووە لە دەستی قەوما بۆ نموونە کەسێک لە ڕووداوی ئوتومبیلا تێدا چوو بە پێی یاسای لێخوڕین مروری دادوەر، یاساناس، پسپۆڕی بواری هاتوچۆ کەشفێکی دادپەروەرانەی بێلایەنانەی کرد، وتی وەڵاهی ئەم شۆفێرە هەرچی کەمتەرخەمی بێ نەیبووە، ئوتومبیلەکەی تەواو بووە، هیچ نوقسانی نەبووە، هەموو شتێکی مەزبوت بووە، لە ئاستی لێخوڕیندا لەو شوێ لەو کاتە لەو پێویستیە لێی خوڕیوە، لەو ئاست و دەرەجەیە لێی خوڕیوە کە یاسا دایناوە بۆ نمونە 80 بۆ 80 ڕۆیشتووە 100 بۆ 100 ڕۆیشتووە 110 بۆ 110 ڕۆیشتووە لە سەقامی 120 ئیتر بەم شێوەیە چەسپا کە هیچ تاوانێکی تێدا نییە یعنی هیچ کەمتەرخەمێکی شۆفێری تێدا نییە سارەکە وەرگەڕا خوا پەنامەدا تایەکی دەرچوو قەزا و قەدەر وەرگەڕا لۆریەک لێی دا ئیتر ئەم ئاگای لە هیچ نیە هیچ تاوانی نیە لە سایدی خۆیەتی ئەم شۆفێرە ئەگەر دواتر سەلامەت دەرچوو نابێ یاسا شەرع حوکمی بدا بڵێ وەڵا لەبەر ئەوەی کە کەسێک لە هینی تۆدا مردووە ئەبێ بەرامبەر چی بکا ولمن صبر سەبر بگرێ ئەو کەسەی کەوا وتی وەڵڵاهی خوایە گیان سەبر دەگرم ڕازیم بە قەزا و قەدەری تۆ ئەوەتا یاسا و پسپۆڕانی بواری هاتوچۆ چەسپاندیان سەلماندیان ئەم شۆفێرە هیچ گوناهێکی نیە هیچ تاوانێکی نەکردووە هیچ خەتایەکی نیە دیارە وەڵڵاهی ئەمە قەزا و قەدەری خوای گەورە بوو کەسێک چووبوو لە شوێ لە شوێنێکی دوورە ئیتر تفەنگێکی تاقیکردەوە دەماچەیەکی تاقیکردەوە فیشەکێکی بە شوێنێکەوە نا برایەکی تۆ کوڕێکی تۆ خوا پەنامان دا لەو لاوە بەر کەوت ئەمە نە دەیناسێ نە دوژمنایەتیتان هەیە نە هیچ کێشەیەکی هەیە یەعنی ڕاستە خۆ دەگیرێت ئێوە قەتڵی غەیری عەمدە عەمدەن نیە بەڵام ئەو کەسەی کەوا کەسێکی لێ کوژراوە بەم شێوەیە و دوای ئەوەی لێکۆڵینەوەی یاسایی و قەزایی دەرکەوت دادوەر بۆی سەلما کە هیچ عەمدیەک لەم کارەدا نیە وە کەسەکە مردنی خۆی پێ خۆشترە سەبرە ئەوەی کەوا ستەملێکراوە، ئەوەی کەوا جەرگ سووتاوە، سەبری گرت، ئارامی گرت بەرامبەر بە قەزا و قەدەری خوا، وغفر، وتی لە فڵان کەسیش دەبوورم، با نەگیرێ، نە بە گرتی دەدەم، نە خوێنبایی لێ دەستێنم، ان ذلک لمن عزم الامور، خوا دەفەرموێ بەڕاستی ئەم کارە ئەمە جێگەی دەستخۆشییە، ئەمە کارێکی بەجێ و پەسندە، ئەمە هی ئەو کەسانەیە کە بەڕاستی خاوەن عەزم و جەزمن، خاوەنی مەردایەتی و پیاوەتی و شەهامەتن، خاوەنی خێرەومەندی و دەستبەخێرن، هەر ئەوەیان چاوەڕێ لێ دەکرێ. ئەوە نیشانەی ئیمانی تەواوە. سەبری گرتووە بەرامبەر بە قەزا و قەدەری خوای گەورە، دڵە خوایە ئەوە قەزا و قەدەری تۆیە، کاری تۆش پڕ حیکمەتە، دیارە ئەم کارە وا باشە کە تۆ خۆت بڕیارت لێ داوە. هەروەها وغفر لە بەرامبەریش دەبوورێ، ئەڵێ چونکە تۆ کارەکەت بە عەمدی نەکردووە، من ئازارت نادەم، بە گرتن نادەم، پارەت لێ ناستێنم، سوڵحی عەشایری لەگەڵ ناکەم، فی سبیل اللە لەبەر خاتری خوا ئازاد بە، خوا دەستخۆشی لەو کارە دەکا، ان ذلک لمن عزم الامور. میللەتی کوردی ئێمە بەڕێزان بە لێبوردەیی بەناوبانگە. بەسەرهاتی سەرسوڕهێنەری تێدایە، یانی ئەو میللەتەی ئێمە میللەتێکی بە ڕەحمە. مامۆستا مەلا ئەحمەدی شەریعە لە کتێبەکەی خۆیدا لە پاییزەبرادا لە بەرگی یەکدا لە لاپەڕەی 87 دا لە چاپی دووەمی ئەو کتێبەدا کە 2019 چاپ کراوە دەڵێ کەسێکی کوردستانی ڕۆێ باشووری خۆمان، عێراق، دەچێتە کوردستانی ڕۆژهەڵات، ڕۆژهەڵاتی کوردستان، لەوێ لە دێی ئارمردە کە سەر بە شاری مەریوە شاری بانەیە، لە دێی ئارمردە لە گوندی ئارمردە کە سەر بە شاری بانەی ڕۆژهەڵاتی کوردستانە، لەگەڵ کەسێکا ئاشنا دەبن، دەبنە ڕەفیق، هاتوچۆیان دەبێ، بەڵام دواتر نامەردانە ئەو گەنجە 18 ساڵە دەکوژێ. کە بوونە ڕەفیق و نان و نوێکی یەکتریان کردووە زۆر نامەردانە ئایا بە تەماحێک بە شتێک دەیکوژێ. مامۆستا دیارە کە خۆی لە ڕووداوەکەدا بووە دەڵێ دوای پێنج ڕۆژ چووینە لای دایکی کوژراوەکە دڵنەواییمان کرد دڵخۆشیمان دایەوە وتمان کوڕەکەت بە ستەم لێکراوی کوژراوە ئیشاڵڵە پلەی شەهیدی لای خوا وەرگرتبێ گەنجێکی 18 ساڵ ڕوو لە خوا بۆ ئەهلی مزگەوت بۆ زۆر دڵنەواییمان کرد ئەڵێ یەکێ لەو قسانی کە لە بیرم ناچێتەوە لەم کتێبەدا تۆماری کردووە ئەوە بوو دایکی کوڕە کوژراوەکە کە تەنها پێنج ڕۆژ بەسەر مردنی کوڕەکەیدا تێپەڕیبوو هێشتا خوێن لە برینەکەی لە گۆڕەکەشیا دەهات ئا لەو کاتەدا دەڵێ وتی وەڵاهی مامۆستایان پیاو ماقوڵان ڕیش سپیان میوانان خوا خێرتان بنووسێ هاتوون بۆ دڵنەواییم وەڵاهی من ڕقم لە کەس نییە وەڵاهی تا ئێستا لەو ڕۆژەوە دڵم نەهاتووە دوعای مەرگ لە بکوژی کوڕەکەم بکەم. لەو ڕۆژەوە ئەمە پێنج ڕۆژە من کوڕی تاقانەی 18 ساڵم لەبەر جەرگ هەڵگیرا لەبەر دڵ هەڵگیرا بە خاک سپێردرا وەڵاهی لەو ڕۆژەوە دڵم نەهاتووە دوعای مەرگ لە بکوژی کوڕەکەم بکەم با دایکی کە نازانم کێیە کە نایناسم با دایکی ئەو بکوژە وەکو من جەرگی نەسوتێ و مەرگی کوڕەکەی نەبینێ ئەوەندە ئازاری جەرگ سوتانم چێشتووە وەڵایی حەز ناکەم دایکی ئەم بکوژەش جەرگ سوتاو بێ ئەویش ئاوا مەرگی ڕۆڵەی ببینێ وەڵایی لەو ڕۆژەوە دوعای مەرگم لەو کوڕە نەکردووە. بەڵام دەیدەینە یاسا بزانین یاسا بۆ خۆی چ دەکا سبحان اللە لەم گەورەییە تەنانەت تۆ دوای جەرگ سووتان هێندە لێبوردە بی هێندە گەورە بی هێندە دڵ و دەروونت پاک بێ دوعای مردن لە بکوژی کوڕەکەت نەکەی ئەمە تەنها بە ئیمان و ئیسلامەتی و خواناسی دەکرێ بەڵام ئەوەی جێگەی سەرنجە ئێمە چەند ئەڵقەیەک لە زنجیرە باسی یادی ڕەمەزانی ئەمساڵدا باسی جۆرەکانی تاوان، تاوان بەرامبەر بە گشتی، تاوان بەرامبەر بە تاک. ئەوەی کە تا ئێستا سەرنجی ڕاکێشاوین لەوانەیە لە دڵی جەنابیشتاندا ئێوەی بینەرانی بەڕێزی ئەم وتارەش، ئەم زنجیرە باسەش لەم کەناڵە بەڕێزەوە کە دەیبینن ئێستا ئەوەتان لا دروست ببێ. ئێمە هەموومان سەرنجی ئەوە دەدەین. خەڵکی ئێمە لەسەر بچووکترین شت لە حەقی کەسی خۆی نابوورێ. لەسەر بچووکترین شت لە حەقی کەسی خۆی نابوورێ دەیکات بە کێشەی گەورە و دوژمنایەتی. کەچی کاتێک کە مافی گشتیی پێشێل دەکرێ، وڵات مافەکانی پێشێل دەکرێ، خاک و نەتەوە و خەڵک بە ئاشکرا بە نوێژی نیوەڕۆ کەسێک جا بەرپرسی حیزبیە، بەرپرسی حکوومییە، دەستڕۆیشتوویەکی کۆمەڵگایە، کەسێکی چەند کەس چەکداری لە خۆی کۆ کردووەتەوە، دەوڵەمەندێکە، کەسێکی لات و لەوێرە، جاری وایە خۆ هیچ بەرپرسیاریەتیی نییە، هیچ مەسئولیەتێکی نییە، هەر دینار و دۆلارێکی نەبینیوە، هەر خۆی نالەبارە، بە ئاشکرا دەستدرێژی دەکاتە سەر موڵک و ماڵی گشتی، سەر مافی گشتی، لەم حاڵەتەدا دەبینین خەڵک بێدەنگە. من دەڵێم حەقم نییە، تۆ دەڵێی حەقم نییە، ئەو حەقی نییە، حەتتا جاری وایە بە پێچەوانەوە چەپڵە بۆ کەسێک لێدەدرێ کە مافی هەموو وڵات و میللەتەکەی پێشێل کردووە. دەستخۆشی لێ دەکرێ، بە باڵایا دەخوێندرێ، مەلا دوعای بۆ دەکا، شاعیر شیعری پیا دەڵێ، ڕۆژنامەنووس ستوونی لەسەر دەنووسێ، ئەوە لە جیاتی ئەوەی بە جواب بێ، دەبینی سەیرە. ئەم کەسە دەستخۆشیشی لێ دەکا، نەک بە بە وڵام نایە و ڕێگری لێ ناکا. کەچی هەر ئەم کەسە لەسەر بچووکترین مافی کەسی خۆی لێبوردنی نییە، بە هیچ شێوازێک واز ناهێنێ و بێدەنگ نابێ و بە چەند کەس ئارام نابێتەوە. تەنانەت جاری وایە دەگاتە سەر ئەوەی لە وڵاتی ئێمە بینیومانە خەڵک ڕقی لەو کەسەیە کە لەسەر مافی گشتی دێتە جواب. یانی بەشێک لە میللەت وا بەنج کراون نەک ئەوەی کە خۆیان لەسەر مافی گشتی کە خۆیان بەشێکن لە کۆمەڵگا و ئەو ستەمە بەشێکی ئەوانیشی گرتووەتەوە نایەنە وڵام بەڵکو ڕقیان لەو کەسانەشە کەوا لەسەر مافی گشتی دێنە جواب کابرا لە جومعە نوێژی لە دوای ئێمەوە کردووە لە دوای جومعە ڕاپۆر دەدا بە ئەوقاف و دەیدا بە دەزگای ئەمنی و ئەوانە دەڵێ مامۆستا ئەم جومعەیە حەیای حکومەتی برد یاخۆ مامۆستای مزگەوت فەقیرە ئەگەر موچە خۆر بێ یان موچە خۆر نەبێ ئەویش وەک تۆ ستەمی لێ کراوە ئەی باشە خۆ دیفاع لە خۆی ناکا بەرگری لە تەواوی میللەتەکە دەکا بە زمانێکی شیرین و نەسیحەت بە ئاگات دێنێتەوە کەچی سەیرکە ئەو جاسوسی بەسەرەوە دەکا ئەو دەچێ لە لای ئەو کەسەی کە ستەمی لێ کردووە دەیەوێ مامۆستا ئایینیەکە فەسڵ بکرێ لە وتاردان دوور بخرێتەوە لە مینبەر لای بەن لەسەر ئەوەی چوار کەلیمەی حەقی گوتووە. ڕقی لەو کەسانەیە کە لە کۆمەڵگەدا دەنگی دلێرن، دەنگی بوێرن، قسەی حەق دەکەن، وشەی جوان دەنووسن، لە پێناوی خوادا دڵسۆزانە، بە بێ مەرامی دونیایی، بە بێ خۆدەرخستن، بە بێ نیەتی خۆپاڵاوتن بۆ پەرلەمان و ئەوانە دیفاع لە مافی میللەت دەکەن، دڵسۆزانە کار دەکەن، ڕقی لەو کەسانەیە. دوژمنایەتیان دەکا، لە پەیجە سێبەرەکانی دەسەڵاتەوە بە ئارەزووی خۆی دەیانشکێنێ و بوختانیان بۆ دەکا. کاتی خۆی دکتۆر عەلی شەریعەتی بەسەرهاتێکی جوان دەگێڕێتەوە، دەڵێت، دراوسێیەکمان هەبوو کەڵەشێرێکی هەبوو، کەڵەشێری بەڕەحمەت هەموو بەیانیان لە کاتی نوێژی بەیانیدا قوقو دەستی پێدەکرد و خەڵکی خەبەر دەکردەوە بۆ نوێژ. ئەڵێ مەسافەیەک دەنگی نەما. وتمان بۆ کەڵەشێرەکەت دەنگی نەماوە، ئەو کەڵەشێرە دەنگخۆشە، دڵسۆزە، لەگەڵ نوێژی بەیانیدا هەڵدەستا و لە قوقەی دەدا و هەموو خەبەر دەبووینەوە، وتی وەڵا دەرودراوسێ و خەڵکی گوند هاتن ناڕازی بوون، وتیان بابە ئەم قوقە قوقە چییە؟ ئەمە بەیانیان لەو خەوی شیرینەدا خەبەرمان دەکاتەوە. وەڵڵا ئەوەندە بۆڵاندیان و ناڕەزایان بەرامبەر دەربڕی ناچار سەرم بڕی و لەناوم برد و خواردمان. ئەڵێ وتم وەڵڵاهی میللەتی ئاوا انا للە و انا الیه راجعونی دەوێ ئەوە میللەتی مردووە میللەتێک بەس حەزی لە مریشک بێ بەوەی هێلکەی بۆ بکا و گۆشتەکەی بخوا بەڵام ڕقی لەو کەسانە بێ کە وەک کە کەڵەشێر ئاسا بۆ نوێژ خەبەری دەکەنەوە ئەڵێ الصلاة خیر من النوم هەستە هەستە بۆ جەستەت بۆ سیحەت و تەندروستیت بۆ دین و ئیمانت بۆ بەرەکەتی ماڵت نوێژەکەی بەیانی لەوەختی خۆیدا بکەی باشترە لەوەی کەوا لە جێگادا بخەوی و خەبەرت نەبێتەوە هەتا بە خۆری گەرم یان دواتر نیوەڕۆ خەبەرت بێتەوە لەولاوە هەموو زەرەدە ئەمەیان هەمووی خێرە. وتی، کەسێ ڕقی لەو کەڵەشێرە بێ کە بۆ خێر خەبەری دەکاتەوە داوا بکا لە ملی دەن و سەری ببڕن، ئەو میللەتە مردووە، بڵێ انا للە و انا الیه راجعون فاتیحای بۆ بخوێنە. ئێمە زۆر جار خەریکە وامان لێ دێ. زنجیرە باسی یادی ئەمساڵ زۆر شتمان دەخاتەوە یاد. بەڕێزان ئەگەر خۆمان بە ئاگا بین، وریای خۆمان بین، دەبێ ئاگامان لە خۆمان بێ بە ئیزنی خوای پەروەردگار ئەو شتانەی کەوا خراپن چاکیان کەین ئەو کەسانەمان کە لاڕێ بووین باش لە دین حاڵی نەبووین لەم زنجیرە باسی یادا ان شاء اللە لێی حاڵی ببینەوە بە خۆماندا بچینەوە بەڵێ لە کۆتاییدا دەڵێم لێبوردە بە چونکە فمن عفا واصلح فاجره علی اللە خوا خۆی بەڵێنی پێ داوی کەسێ لێبوردە بێ و بەهۆی لێبوردنی تۆوە کەسێک باش ببێ و بە باشی بگەڕێتەوە ناو کۆمەڵگا واز لە گوناه و تاوان بوێنێ فاجره علی اللە جا پاداشتێک لای خوا بێ خوای گەورە خۆی بەڵێنی پێت دابێ ئەبێ چ گەورەییەک بێ بۆیە لەگەڵ خەڵکدا چاک بە لە ناخی خۆتدا پاک بە بە نهێنی و ئاشکرا ڕاست بە، ئەگەر خەڵکی نرخت نازانن خەم مەخۆ، گرنگ ئەوەیە خوای گەورە نرخت دەزانێ. موسا علیه السلام فیرعەون پێی دەوت، ام انا خیر ام هذا الذی مهین ولا یکاد یبین، پێی دەوت موسا کەسێکی بێ کەس و بێ کار و کەسێکی کەم نرخ و کەسێکی نەناسراو و بە نانی من بەخێو کراوە، ئەمە چییە خەڵک شوێنی کەوێ، ئەمە داوای ڕزگاری میللەت بکا، بە چاوی سووک سەیری موسای دەکرد، علیە السلام. هەروەها پێی دەوت لاڵە پەتە، زمان فس، نازانێت چوار قسەی ڕێکوپێک بکا، زمانی دەیگرێ و لالەڵالیەتی، ئاوای پێ دەوت. کەچی خوای پەروەردگار لە سوڕەتی الاحزاب لە ئایەتی 69 دا بەرامبەر بە موسا علیه السلام دەفەرموێ، وکان عند اللە وجیها، لەلای اللە سبحانە وتعالی موسا خاوەنی قەدر و پلە و پایە و ناو و ناوبانگ بوو. ئەوەیە عند اللە گرنگە بەڕێزان نەک عند الناس. تۆ دایمە لێبوردە بە، گرنگ ئەوەیە لای خوا گەورە بی. گرنگ ئەوەیە فاجره علی اللە ت هەبێ با چاومان خەڵک نەبینێ لە لۆمەی خەڵک مەترسە کاتێک کەوا بەپێی شەریعەتی خوای پەروەردگار بەپێی ئەم ئایەتانەی کە لە چەند ئەڵقەیەکا لە سوڕەتی شوڕادا باسمان کردن لە مافی گشتی و لە مافی تاکە کەس کە ستەمت لێدەکرێ کە ماف پێشێل دەکرێ کە ماف دەخورێ گرنگ ئەوەیە خوا بفەرمێ وکان عند اللە وجیها تۆ لەلای خوا قەدرت هەبێ نرخت هەبێ لای خەڵک هیچ نییە بەڵێ لێبوردە بە بەرامبەر ئەو کەسانەی هەڵەیان بەرامبەرت کردووە کاکە بیانوویان بۆ بێنەوە ئێمە کە قورئان دەخوێنینەوە سوڕەتی یوسف دەخوێنینەوە لە سوڕەتی یوسفا ئەو دەرسە گەورەی ژیان وەردەگرین کە بیانوو بۆ بەرامبەر بێنەوە بڵێ کاکە نەتزانیوە ئەوەندە ڕووشکێنی مەکە ئەوەندە دڵشکاوی مەکە کاتێ کە خۆی دێتە بەرامبەرت و دان دەنێ بە هەڵەکەیدا و داوای لێبوردنت لێ دەکا کاتێ براکانی کە بەسەراتەکە بۆ خۆتان دەیبیستن و دەیبینن و لە قورئاندا خوێندوتانەتەوە کاتێ کە براکانی هاتن و دواتر یوسف پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ ناسینیەوە بە نەرمەگلەییەکەوە بە پۆزش هێنانەوەش بۆیان لە یەک ئایەتا پێی وتن، قال هل علمتم ما فعلتم بیوسف واخیه اذ انتم جاهلون، ئایا دەزانن لە بیرتانە چیتان بە یوسف و بە براکەی کرد بەڵام ئەو کاتە ئێوە جاهیل بوون یەعنی گەنج و هەرزەکار بوون، بە نەرمەگلەییەوە بە بیریان دەخاتەوە، ئەها بیرتانە چیتان بە یوسف کرد، ناڵێ من یوسفم جارێ بۆی ئەوان خۆیان دەزانن ئەم جامە یوسفە، بەڵام اذ انتم جاهلون کاکە ئێوە وەڵاهی گەنج بوون هەرزەکار بوون نەتان دەزانی ئەم فڕێدانە چاڵاوەوە بۆ ئەم منداڵە ئەم هەموو میحنەتەی بۆ خۆتان بۆ باوکم بۆ یوسف بۆ بنیامینی برای بۆ هەمووان هێنایە پێشەوە ڕەنبێ تەوەقوعی ئەوەتان نەکردبێ ئەم هەموو بەڵا گەورەیە بەدووی خۆیدا دێنێ عوزریان بۆ دێنێتەوە ئێوە جاهیل بوون. ئێوە نەتاندەزانی، ئێوە گەنج و هەرزەکار بوون. کە وتیان تاللە لقد آثرک اللە علینا وان کنا لخاطئین، سوێند بە خوا خوا پلەی تۆی بەرز کردەوانێ و ئێمە دان دەنین بەوەدا کە بەڕاستی هەڵەکارین، دەفەرمێ فەرمووی، لا تثریب علیکم الیوم، هیچ لۆمەتان لەسەر نییە، نەک هەر عقوبەتان نادەم، نەک تۆڵەتان لێ ناکەمەوە، هەر سەرزەنشتیشتان ناکەم، هەر لۆمەتان لەسەر نییە، بڕۆن، تەواو. لا تعیر، عەیبداری نەکردن، مەلەفی هەڵنەدانەوە، تەسفیەی حیساباتی لەگەڵ نەکردن، موراجەعەی مافی خۆی نەکردەوە بڵێ وەڵڵاهی هەنگاو بە هەنگاو چیم لێ بەسەر هاتووە تۆڵەی هەر هەمووتان لێ دەکەمەوە، لا تثریب علیکم الیوم، بڕۆن گەردنتان ئازا بێ یاڕەبی خوای ارحم الراحمین لێتان خۆش بێ، دوعاشی بۆ کردن. بەڵێ لێبوردە بە چونکە لێبوردەیی یەکەم تەمەنت درێژ دەکا دووەم متمانەت بۆ زیاد دەکا خەڵک متمانەی پێت دەبێ سێیەم لای خەڵک بەڕێز دەبی یوسف چەند بە ژیانە ناپا ژیانە پاکەکەی و تەقوا و سەبرەکەی خۆشەویستە لێبوردەییەکەی لە لوتکەی دەسەڵاتدا هێندەی تر جوانی کرد و خۆشەویستی کرد لە ناو دڵی هەموو ئیمانداراندا تا قیامەت کەواتە با هەموومان لە خۆشەویستیدا بژین دوور بین لە ڕق هاوار نەکەین بەسەر یەکا چونکە کاتێ هاوارمان کرد بەسەر یەکا نیشانەی ئەوەیە دڵەکانمان لێک دوورن دڵەکانیش کە لێک دوور بوون ئەگە وریا نەبی زوو ئاشتی نەکەیتەوە و نەیهێنیتەوە ئەوەندە دوور دەکەوێتەوە جارێکی تر نایەتەوە چەند جوانن ئەو ژن و مێردانەی کە لە مانگی ڕەمەزانا بڕیار دەدەن لە یەکتری دەبورن گەردنی یەکتر ئازا دەکەن کێشە و دڵیەشانەکانیان پشتگوێ دەخەن لە هەڵەی یەکتر دەبورن دڵیان خاوێن دەکەنەوە دەزانن پەیوەندی نێوانیان لە هەموو کێشەیەک گەورەترە. مادام ئێمە بڕیاری هاوسەرگیریمان داوە، ئەم عەقدە جوانەی لە نێوانماندایە، ئەو منداڵە جوانانەی کە هەمانن لە هەموو کێشەکانمان گەورەترن و لە ماڵی خۆمانەوە دەست دەکەین بە لێبوردەیی، پاشان بۆ نزیکانمان، بۆ کۆمەڵگا، کۆمەڵگایەکی پڕ لە خۆشەویستی بنیات دەنێین. تا ئەڵقەی داهاتوو هەموو لایەکتان بە خوا دەسپێرم والسلام علیکم ورحمة اللە وبرکاته. وذکر فإن الذکری تنفع المؤمنین.